ئێمە وەزیرێکی نوێمان هەیە و بڕوامان هەیە دەتوانێت کاری باش بکا دوو لە دوو تەوەڕەوە ئێمە کارمان لەسەر ئەوە کردووە لەوێش بتوانین دەستکەوتی باشتر بەدەست بێنێن یەکێکیان مەسەلەی کڕیارەکانی نەوتە کە پێشتر قەرزیان بە حکوومەتی یاریم داوایان پاری پێشوەختەیان داوە لە کاتی بڕینی بودجە لە ساڵی 2014 تا 2017 حکوومەتی یاریم بەداخەوە هیچ بودجەیەکی لە حکوومەتی فدرالی وەرنەدەگر لەبەرەوە پێویست بوو پارەیەکی پێشوەختە لەو کۆمپانیا وەربگرن کە ئەمە بۆتە ئەرکێک بۆ گەڕاننەوەی ئەم بڕەپارەیە یان چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ یان سەرەڕای ئەمەش لە ئێستا لەم کابینەیە هەولیاوماندەوە گفتوگۆ لەگەڵ ئەو کڕیارانە بکرێ بۆ ئەوەی ئەو نرخەی کە جیاوازە لەگەڵ ئەو نرخەی بڵێم بە شێوەیەکی یاسایی دەکرێ ئەم فەراغە تۆزەکەم کرێتەوە هەرچەندە ڕەقەمەکان وەکو پێویست باس نەکراون پێشتریش چونکە زۆر جارە بیستین مەسەلەن دەڵێن حکوومەتی هەرێم 10 دۆلار 11 دۆلار کەمتر لە سعری سۆما دەفرۆشێ من ئەمەم بیستووە لە زۆر جارەم قسەیە کراوە کە بە هیچ شێوەیەک ئەمە ڕاست نییە سعری برند لەگەڵ سعری سۆما جیاوازە سۆما خۆشی کەمتر لە سعری برند ئەفرۆشێت چونکە ئەمە بەسراوەتەوە بە جۆری نەفتەکەی کە لە عێراق بەرهەم دێ بە تایبەتیە و نەفتەی کە لە منطقەی هەرێمی کوردستان و بڵێم کەرکووکیشەوە بە و بۆرگە نەوتەی بە ڕێگەی تورکیاوە دەچێت ئەمە هەموو یەک کواڵیتیە بەڵام ئەوەی کە سۆما دەیفرۆشێت دیسان کەمترە لە سعری برند بە 3 یان 4 دۆلار ساری هەرێمی کوردستان لەگەڵ ئەوەی کە سۆما دەیفرۆشێت دیسان جیاوازیەکی زیاتری هەیە بازێکی لەبەرەوەیە کە هەناردەکردنی نەوت لە هەرێمی کوردستانەوە تاکو بەندەری جیهان هەمووی لەسەر ئەرکی حکوومەتی هەرێمە بەو 100 هەزار بەرمیلەی کە حکوومەتی عێراقیش بە ڕێگەی بۆرگە نەوتەکانی هەرێمدا دەینێرێ حکوومەتی عێراق تاکو ئێستا هیچ پارەی نەقلی ئەوەی نەداوە ئەمە هەمووی کەوتەوتە سەر هەرێم کەواتە لە لایەکی تریشەوە گلەیی دەکەن کە سعری نەقلی یان گواستنەوەی نەوتەکە زیاترە ئەمەش بەشێکی ترە لە بابەتی گفتوگۆ لەگەڵ حکوومەتی عێراقی لەسەر مەسەلەی هەناردەکردنی نەوت کەواتە بەشێکی ئەو جیاوازیە نەوتیە سعری نەقلکردنی نەوتەکەیە حکوومەتی فدرالی بەداخەوە تحملی بەرپرسیارەتی هەناردەکردنی نەوتی نەکی هەرێمی کوردستان هی ئەوەی خۆشی بەو ڕێگا دەدەنێری تا ئێستا تحملی هەناردەکردنیان پارەی ئەو هەناردەکردنەی نەکردووە لە لایەکی ترەوە مەسەلەی دەرهێنانی نەوتەکە لە کێلگەکانی هەرێمی کوردستان جیاوازترە تۆزێ زیاترە خەرجیەکانی زیاترە سەرەڕای ئەوەش دیسان من ئەڵێم گفتوگۆ لەگەڵ هەم کڕیارەکانی نەفت بەردەوامە هەم لەگەڵ ئەو کۆمپانیانەی کە لە هەرێمی کوردستان خەریکی دەرهێنانی نەوتن گفتوگۆ دەکرێت بۆ ئەوەی خەرجیەکانی دەرهێنانی نەفت و کلفەی دەرهێنانی نەفت کەم بکرێتەوە ئەمە جهودی بەردەوامن هەوڵی بەردەوامن لەلایەن وەزارەت سامانە سروشتیەکانەوە لەگەڵ ئەو لایەنانە دەدرێ و هیوادارین ئەنجامی باش بێت بەڵام ماوەشی دەوێتە کۆ بگەینە ئەو ئەنجامەی هەمومان دەمانەوی بیبینین